هەنێ ئاثارە هاتووە ئەڵێ پەڕۆدگارە فەرمی عەبدی وام هەیە تووشی مەینەتی میحنەت ناڕەحەتی قورسی تەنگ و چەڵەمەی یەکەم ئەمەوێ ببیسم ئەڵێ استغفر الله، ئەمەوێ لێی ببیسم بڵێ خوایە گەڕامەوە بۆلات، ئەمەوێ لێی ببیسم گەڕانەوە و شوکر و حەمدی ڕەزابوونی ناشوکری نەکردنی، ئەمەوێ بیبینم لێی ببیسم. چەند گرنگە، چەند گرنگە عەبد لە کاتی تاوانەکانیە تەوبەی لە یاد نەڕوا، دەم بە زکر بێ، دەم بە تەزبیحات بێ. ئەهلی ئاسمان ئەتناسن ئەو کاتە. ئەڵێن کاتێک یونس عەلەیه السلام لە ناو سکی حوتەکەی تەزبیحاتەکە، فریشتەکان ئەڵێن خوایە ئەمە عەبدێکە دەنگی تێ و دەنگی غەریب نییە لامان. ئەفەرمێ وە عەبدی من یونسە. دەنگی غەریب نییە، چونکە ڕۆژانە دەمی بە تەزبیحات و زکر و یادی ئەڵڵا بووە تەبارەکە وتەعالا. پەروەردگار ئەم عەبدە دەنگی غەریب نییە. چەندێکمان دەنگمان ناو فریشتەکانە غەریب نییە تخوا؟ چەندێکمان دەنگمان ناو فریشتەکانە غەریب نییە؟ ئەی خوا ڕەحممان لێ بکەی. چەندێکمان دەنگمان بەرزەوە بوو فریشتەکان ئەڵێن ئەمە ئەو دەنگە ناسراوە مەعروفەیە کە ڕۆژانە گوێمان لێ ئەبێ. نزا و ناڵە و تەزبیحاتی لە تاریکیەکانی شەوە بەرزە بێتەوە.